وەک دەزانین زۆر جار ئەگەر کەسێک لە خانەوادەیەکی باشدا بێت یاخود کۆمەڵگایەکی با بڵێین تا ڕادەیەک ئەرێنیا بێ ئەوە باری دەروونی ئەو کەسە زۆر باش دەبێت تەنانەت ئەگەر بۆ نمونە کۆمەڵێک گرفتیشی هەبێ. بە پێچەوانەوە زۆر جار کەسێکی ساغیش ئەگەر بێت و دەوروبەرەکەی هەوڵی لەگەڵدا نەدەن یاخود هەندێک قسەی پێ بڵێن ئەوە باری دەروونی تێک بچێت. بۆ زیاتر گفتوگۆکردن سەبارەت بەوەی کە ئایا مامەڵەی خێزان و مامەڵەی کۆمەڵگا لەگەڵ نەخۆشانی دەروونی تا چ ڕادەیەک کاریگەری هەیە، ئەمڕۆ میوانداری بەڕێز بڕوا فەتاحمان کردووە چارەسەرکاری دەروونی و باس لەم بابەتە دەکەین. بەخێربێی، سپاس بۆ ئامادەبوونت. مامۆستا بەسمان چییە لە مامەڵەی دروست بەتایبەتی لەگەڵ نەخۆشانی دەروونی ئێمە باس دەکەین؟ مەبەستمان چییە لە مامەڵەی دروست؟ ئێمە یەک دنیا مامەڵەی نادروست دەکەین لەگەڵ ئەو کەسانی نەخۆشی دەروونیان هەیە وەکو کۆمەڵگا وەکو خێزان جا لابردنی ئەم شتە نادروستانە بەکردنیان بە دروست ئەوە کۆمەڵگاکە و خێزانەکانمان بەرەو خۆشبەختر و باشترە بە حەزەکەم لە سەرەتاوە باسی کۆمەڵێک خاڵ بکەین کە ئێمە لە کۆمەڵگای ئێمە زۆر زەقە بەڵام پێمان وایە ئەمە شتە ڕاستەکەیە کە یکەین لەگەڵیانە و لەگەڵەوە بە ئەزمموی ئێمە لەگەڵەوەی لە کلینیک کە بەریانەکەین یاخود لە خوێندنگە خوێندکارەکان دێنە لامان ئەزانی چەنێ عەزێتی دەروونی ئەو کەسانیان و چەندێک کێشەکەیان گەورەترەکەن لە جیاتیەوەی بچووکتری بکەنەوە بۆ نمونە ئەو کەسانی نەخۆشی دەروونیان هەیە یەکەم شت لە کۆمەڵگایە یەکێک لە هەرە شتە گەورەکان کە هەیە ئەوە یەکسەر پێیان ئەوترێ شێت ئەمە بەداخەوە یەکێکە لەو حاڵەتانەی کە واکە هەچ کەسێک نەخۆشی دەروونی هەیە نەتوانێت بچێت بۆ پرۆسەی چارەسەری نەتوانێت چاکی بکاتەوە چونکە تۆ لە سەرەتاوە شتێکە بۆ داناوە پێ و تۆ شێت و شێتیش یەک دنیا عەیبە و لەکەی کۆمەڵایەتی بەدواوەیە بەڵام ئاگامان لێبێ لە هیچ قاموسێکی دەرونیە شتێک نییە بە ناوی شێتەوە ئێمە یەک دوو نەخۆشیمان هەیە قورسە لە کۆی تقریبا پێ نەخۆشی ینی لە دەروون ناسی ئەمە پێ نەخۆشی دەرونیمان هەیە تەنیا دوو نەخۆشیان زۆر قورسە کەسەکە توانین بڵین تا ڕادەیەک سەرگەردانە بێ بە تەواوەتی ڕەبتی نامێنێ بە واقیعەوە. کاتێک کە ئێمە ئەڵێین شێت، یەکسەر ئەو دوو نەخۆشیەمان دێتە بەرچاو کە ئەو دوو نەخۆشیە شێت نین. دوو حاڵەتی تایبەت یانی ئەو دوو سێ نەخۆشیە. کە ئەڵێین شێت یەکسەر ئێمە ئەومان دێتە بەرچاو کە ئەم کەسە سەرگەردان بووە. بەڵام لە ڕاستیا ئێمە یەک دنیا نەخۆشی ترمان هەیە. ئێمە لە کلینیک کۆمەڵێک کەسی ئەوەندە بەڕێز دێتە لامان تۆ لە کلینیکەکەتا شەرمی لێکەی بەڵام لەگەڵ ئەوەشا کێشەی دەروونی هەیە. کەواتە مەرج نییە ئەو نەخۆشییە بەو کەسەوە دیار بێت یانی وەک ئەوەی کە کۆمەڵگا وێنایەکەی. بزەبت یەکسەر سەرگەردان نابێ. چۆن قاچمان، چۆن دەستمان، چۆن سەرمان نەخۆش ئەکەوێ ئاوا دەروونیشمان نەخۆش ئەکەوێ. هیچ کەسێ عەیب نییە قاچ و سەر و دڵ و تەنانەت هەموو شوێنێکی نەخۆش بکەوێ بەڵام ئێمە پێمان عەیبە دەروونمان نەخۆش بکەوێ. باوەڕ بکەن لە هەفتەی پێشوو لە کلینیک یەکێک لە کەیسەکان ئەیوت گەشکەی لەگەڵا بوو ئەیوت ئێستا وتویانە دەروونیە دکتۆرێک پێی وتوم دەروونیە ئەیوت زۆر زۆرم پێ ناخۆشە ئەی خۆزگە هەر گەشکەمە بۆیە تا مردن بەس پێیان نەوتمایە دەروونیە ئەمە غێر ئەوەی کە ئێمە لە کۆمەڵگایە بە نەوعێ سەیری کێشەی دەروونیەکەین کە تۆ خەڵک بەلای ئاساییە سەڕەتانیشی بێ بەس نەڵێن دەروونیە چونکە سەڕەتانەکە عیب نییە خەڵک بەزەی پێاتەوە بەڵام کەوتیان دەروونیە کەوتیان شێتە هەر کێشەیەک ڕووبا ئەگەر مێرد بێ لەگەڵ ژنەکەیا شەڕی بێ ژن بێ لەگەڵ مێردەکەیا شەڕی بێ یەکسەر لە کورە دەروونیەتی یەکسەر ئەڵێن ئەمە هەموو کێشەکان خەتای ئەوە هەموو عیبەکان بەرەو ئەوە ڕۆ خۆی ئەمە دەروونیەتی بەڵام لە ڕاستی ئەوە نییە. کاک بڕوا ئەمە وا ئەکا زۆربەی کات ئەم کەسە گەر نەخۆشیەکی بەسیتیشی هەبێ لە دەروونیا نەخۆشیەکەی زۆر زیاتر ئەکا لەوانەیە بچێ بۆ چەند شتێکی دیکە لە لە نەخۆشی دەروونیەکەیە. عەفو پرسیارەکە تێنەگەشتم. باسی ئەوەم کرد کە زۆر جار نەخۆشیەکەشی بەسیت بێم کەسەکە نەخۆشی دەروونی هەیە بەڵام ئەم کاردانەوەی خێزانە وا ئەکات کە نەخۆشەکەی گەورەتر ببێت یانی لەوانەیە نەخۆشی دیکەشی سەر هەڵبات. زۆر جوانە کاک دانیار. نەخۆشیە دەروونیەکان بەو جۆرەن وەکو ئەوەی کە تۆپەڵە بەفرێکی بچووک لەسەر شاخێک هەڵێیتە خوارەوە وردە وردە ئەکرێ گەورە بن. کاتێک خێزانەکە ئەڵێ یەکێک پێیان ئەڵێ ئەمە لەوانەیە حاڵەتێکی دەروونی بێ لەبەر عەیبەی کۆمەڵگا لەبەرئەوەی کە عەیبە نەیەتە سەریان لەبەرئەوەی کە ئەم کەسە هەموو کێشەکان نەکرێ بە خەتای ئەو لەبەرئەوەی پێی نەڵێن شێتە نایبەن بۆ لای چارەسەرکاری دەروونی نایبەن بۆ لای دکتۆری دەروونی بۆیە هەموو شوێنەکانی کۆمەڵگا ئەگەڕێن بەس تەنیا لەبەرئەوەی نەڵێن کێشەی دەروونیەتی هەموو ئەمانەش کێشەکەی گەورە ئەکا. ئەو کەسانەی دێنە لای ئێمە زۆربەی کات هەموو شێخ و مەلاکانیان کردووە لەگەڵ ڕێزمان لەسەر چاومانن بەڵام لەوانەیە ئەمان کێشەکەیان لەویا نەبێ لەوانەیە ئەو کێشە ڕۆحیە نەبێ سەیرەکەی بە تەکنیکێکی زۆر زۆر بچوک چارەسەرە بێ هیوا هەیە دە بۆ پانزە ساڵە بە کێشەیەکەوە ناڵێنێ کێشەکەی زۆر بە چارەس بە ئاسانی چارەسەرە بێ بە حەپێک بە چەند جەلسەیەک بەڵام قەت نەیتوانیوە بێ ئەو جورئەتە بکا لەبەرەی چاوی کۆمەڵگا چاوێکی ڕەخنەگرانەیە بۆ ئەو کەسانەی کە کێشەی دەروونیان هەیە بەداخەوە. باشە تا چەندێک کۆمەڵگا تێگەیشتنی هەیە بۆ نەخۆشە دەروونیەکان یانی بەداخەوە ئێستا گەر بۆم لە ناوی هەندێک نەخۆشی دەروونی ببیت بە نمونە شیزۆفیرنیا بایپۆلەرە یان خەمۆکیەکی سادەش خەڵک نازانێت جیای بکاتەوە یان نیشانەکانی کامانەن ئەگەر ئێمە ناسینمان هەبێ بۆمە ناتوانین دروستتر مامەڵە لەگەڵ نەخۆشیە دەروونەکان بکەین؟ بێگومان من لە بەشی دووەمی بەرنامەکەی ئەوم دانابوو کە باسی ئەو بکەین چۆن چۆنی مامەڵە بکەین ینی بەش یەکەم چۆن چۆنی مامەڵە نەکەین شێک لەو شتانەی کە یارمەتیکی زۆر زۆری خێزانەکان هەیە بۆ ئەوەی کە لەو تاکەی خێزانەکەیان بەرەو پێش بەرن چاکی بکەنەوە ئەوەیە کە لێی تێبگەن لە حاڵەتە دەروونیەکەی تێبگەن وەکو وتم لەوانەیە نزیکی 500 نەخۆشی دەروونیمان هەبێ هەر یەکەیان و بە نەوعێکە و هیچیشیان لێک ناچێت دڵنیام هیچیان لێک ناچێ هەر یەکەو بە نەوعێ نەخۆشەکەوێ جاری وا هەیە هەردووکیان وەک تۆ وتت خەمۆکیەکی هەیە بەڵام خەمۆکی یەکێکیان وەکو یەکێکی تریان نییە ڕاستە سکیزۆفرینیا ئەگرێ سکیزۆفرینیای وەک یەکێکیان وەکو هی تریان نییە کۆمەڵگا بەشی یەکەمی پرسیارەکە بکایە تا چەند کۆمەڵگا لە نەخۆشانی دەروونی تێگەشتووە بەداخەوە ئێمە لە باشترین حاڵەتە باشترین کەسەکانمان ئەوەی کە پێشکەشی بکەن بۆ کەسێکی نەخۆشی دەروونی ئامۆژگاریکردنە لە کاتێک کە ئامۆژگاریکردن هیچ یارمەتیەکی نەخۆشێکی دەروونی نایە بۆ نمونە کەسێک هەیە وەسواسی هەیە ئەوەی کە بە پێڵێن obsessive compulsive disorder ئەوەی کە لەوانەیە ئێستا خەڵک سەیرمانەکە ئەم کێشەیە بەربڵاو بێ دەستی شوە وازانێ دەست نوێژەکەی بە تەواوەتی نەگرتووە دەستی زیاد لە حەدەشوە زیاد لە حەمام بێنێتەوە یەکسەر ئەچێتە لای یەکی یەکسەر ئەڵێ تۆ بۆ ئاکەی ئەمە هەر پێویست ناکا و یەکسەر کۆمەڵی ئامۆژگاری زیایەکە ئەم ئامۆژگاریانە لە جیاتی ئەوەنە یارمەتی بە کێشەکەی گەورەتر ئەکا یانی ئێمە لە باشترین حاڵەتا ئێمە ئامۆژگاری ئەکەین ئەڵێین وا مەبە وا مەکە یان کێشەکەی زۆر بچووک ئەکەینەوە کورە عەیبە ئەوە کەیشتە بە دوایەوە. وەکو یەکێ مەعیدەی بێشێ بڵێی با بەدەم باش بێتەوە یان پێی بڵێی ها ها نە قسەی سادەی بۆ بکەی ئێمە هیچ ڕێی تێناچێ ئیلا دەبێ دەرمان وەرگرێ کەسەکە. بزەبت ئەوەی کە مەعیدەی ئێشێ قەت بە ئامۆژگاری چاک نابێتەوە ئەوەی کە کێشەی دەروونیشی هەیە دیسانەوە قەت بە ئامۆژگاری چاک نابێتەوە. بەدیلی ئەو ئامۆژگاریە چییە؟ یانی باشترین شت چییە کە بۆ کەس بەدیلی ئەم ئامۆژگاریە گوێگرتن و تێگەشتنە لە جیاتی ئەوەی ئێمە کۆمەڵگایەکین بەداخەوە ئێمە هەمیشە قسەمان کردووە. خۆیان زۆربەی کات ئەو نەخۆشە دەروونیانە پێیان خۆشە پشتگیری بکەی مەسەلەن کە باسی نەخۆشیەکەی کە پێی بڵێ ڕاست دەکەی بزەبت تۆ ئەوە یانی بە جۆرە جۆرەکان هاوخەمی بی. یان بەس گوێی لێ بگری ئەوەی تر ڕەنگە کێشەکە خۆی بوونی تۆ وەکو ئەندامێکی خێزان لەگەڵ ئەم کەسەیە زۆر زۆر مهمە یعنی هەنێک جار تۆ گەورەترین شتە ئەوەیە بەس ببە لەگەڵیا ئەو کاتێک کە ئەگری لە جیاتی ئەوەیە بڵێ مەگری عیبە تۆ بۆ ئەگریت کێشەکەی بچوک بکەیتەوە چونکە باوەڕ بکەن هەچ کەسێ تووشی نەخۆشی دەرونیە بێ خەمێکی زۆر گەورەیە چیرۆکێکی زۆر ناخۆشە لەناو ئەوە ئەگەر تەنانەت مناڵێک بێ بەهۆی مردنی کۆکتێلەکەیەوە تووشی نەخۆشی دەروونی بووبێ، دڵنیابە بۆ ئەو دنیا ڕووخاوە. یەعنی تۆ کە لە دەرەوە پێی بڵێی دە ئەمە چییە، ئەمە بۆ لێکەی، ئەو تۆ یەکەم شت دیوارێ دروست ئەکەی لە نێوان خۆت و ئەوە. ئەو ئەڵێ ئەم لە خەمی من تێناگا، ئەم خەمە قووڵەی لە دڵی منایە. بۆیە ئەمە یەکەم کێشەی ئێمەیە کاتێ ئێمە لەبەرئەوەی لە شوێنی ئەوانین، لەبەرئەوەی هەمان ئازاری ئەومان نییە، لێی تێناگەین بە باشی و ئەویش وا ئەزانێ ئێمە لێی تێناگەین. بۆیە وەکوو کاک دانیار ئەفەرموێ، یەکەم بەدیلی ئەوەی کە واز لە ئامۆژگاری بێنین، گوێ بگرە، تێبگە. ئەم دوو خاڵە وا ئەکا ئەو کەسە تەواو زیاتر دڵە بۆ بکاتەوە. کردنەوە، زیاتر کردنەوەی دڵی ئەو وا ئەکا دوو شتی زۆر زۆر باش بۆ بکا. یەکەم، هەست بەوە بکا کە لێی تێگەیت و تۆ support ی ئەکەی یارمەتی ئەیت دووەم خاڵیش ئەوەیە زیاتر شتەکانی ناو دڵی بۆ کاتەوە دی ئەو دیوارە دروست نابێت لە نێوان تۆ ئەوە بۆیە زیاتر دڵی بەتاڵە بێتەوە و زیاتر تۆ وەکو ئەندامێکی خێزان وەکو هاوڕێ دەتوانی لەو تێبگەیت. باشە ئەو هاوکاریانە چیە کە پێویستە ئێمە بۆ نەخۆشیەکی دەرونی بکەین بە تایبەتی یانی ئەگەر کەسێک بەرکەوتەی هەبێ لەگەڵ نەخۆشانی دەرونیە دەزانێ ئەگەر بۆ نمونە عیلاجێکیان هەبێ نایخۆن ئەگەر شتێکیان شتێکی لێ داوا بکەن بە قسەی بە قسەیان ناکا کەواتە لێرەدا ڕەنگە کۆمەڵێک ناکۆکی ڕووبا ناو خێزانە ناو کۆمەڵگایە ئەڵێ کەس خەمی نییە ئەم نەبێ بۆچی ناتوانێت ڕووبەڕووی کێشەکانی بێتەوە زۆر جار پشتگوێ شەخرێت یانی ئەمە گرفتێکی ڕۆژانی و کەسانی. موهیمترین شت کە خێزان ئەتوانێ پێشکەشی هەر تاکێکی بکا لە خێزانەکەیا، کۆمەڵگا ئەتوانێ پێشکەشی هەر تاکێکی بکا لە کۆمەڵگاکەیا، هەبوونی پەیوەندییەکی ئەرێنیانەیە. پەیوەندییەکی ئەرێنیانە بەدەرە لە هەموو سەرکۆنەکردنێک، بەدەرە لەسەر هەموو قەراردانێک پێشوەختە، پێش ئەوەی لێی تێبگا. بۆیە ئەگەر بێت و هەفتەی پێشوو ڕێکخراوێکمان لابوو لە مەکتەب، پرسیاری ئەوەی کرد وتی چۆن ئەگەر عەسایەکی سەحری و پێ بێ کێشەیەک حەل کەی ئەو کێشەیە چییە کەواکە هەموو مەکتەبەکە و هەموو کۆمەڵگاکە چاکاتەوە؟ وتم کێشەی پەیوەندییە. چونکە زۆرترین کێشەی ئێمە کێشەی پەیوەندییە. نە پەیوەندیمان بە کەسە ساخەکانەوە باشە، نە بە کەسە دەروون ناساخەکانەوە. ئەمە وای کردووە هەموو کێشەکانمانی بردووەتە ئاستێکی تر قورستر و گەورەتری کردووە. ئەو کاتێک کە بۆ نمونە خێزان نابێتە ئامێزێکی گەرم بۆ ئەو کەسە و بێگومان لە کۆمەڵگاشدا ناتوانێ گرفتەکانی چارەسەر بکا و بە هەمان ئەو شێوازی کە خێزان لێ ڕوانێ کۆمەڵگاش بەو شێوازە ڕەنگە لێی بڕوانێ. بزەبت وایە. ئێمەی ئینسان بۆ هەر شتێ برسی بین ئەچین ئەبین بە سواڵکەر بۆ ئەو شتە، ئەچین بە دەرۆزەکەر بۆی. هیچ ماڵێکمان، مناڵی هیچ ماڵێکمان ناچێ تەنەکە خۆڵی ماڵان بگەڕێ بۆ خواردن، چونکە هەموومان ماڵەکانمان خواردنی تیایە، بەڵام مناڵ و ئەندامانی خێزانەکانمان هەمووی تەنەکە خۆڵی ماڵان ئەگەڕێ بۆ سۆز و بۆ مەحەبەت و بۆ پەیوەندیەکی باش. کاک بڕوا لە نێو خێزاندا زۆربەی کات لە لە وەی کە کە تۆزێک نەخۆشی دەروونیەکەی زیاترە وانە ناکەن لەوانەیە توش بوو هەیە درێژخایەنە بۆ نمونە هەن بە شاز لە شازەکان وەلا ئەنرێن لە مەجلیسەکانیانە لە خۆشیەکانیانە بە شاز لە شازەکان نانێ بەشداری بکات زۆر جار بە عەیبەی ئەزانن ئەمە ئەمە تا چەند زیان ئەگەیەنێ بۆ کەسێک کە نەخۆشی دەروونی هەیە زۆر جار ئێمە کە ساغین وا ئەزانین ئەو هەستی نییە هەستی پێ ناکات ئەمە تا چەند گرنگە ئاگاداری ئەم جۆرە هەستانی و کەسانە ڕاستگۆ بین ئەو کەسانەی تووشی کێشەی دەروونی ئەبن بەشێکی زۆریان بەهۆی باشتر ئیشکردنی مێشکیان تووشی ئەم کێشانە بن چونکە زۆر زیاتر سەیری خەمەکانی دنیا ئەکەن زۆر زیاتر ترسەکانی دنیا ئەیان ترسێنێ زیاتر ئەو شتە بچوکانەی کە ئێمە حسابیان بۆ ناکەین ئەوان بیریان لێکەنەوە بۆیە زۆر زیاتر عەزێتی ئەو کەسایە تۆ پشتگوێ خەیت چونکە ئەم ئەم بە شتێکی بچووک ئەڵێ لەوانەیە چوار ڕۆژی تر فڵانە خەم هەبێ تووشی خەمۆکی تووشی قەلەقی ئەبێ بەو خەمانەی لە ڕابردوویا هەبووە لەگەڵ لەوانەیە ئەندامی خێزانی تۆ بوو بێ هەردووکتان پێکەوە هەتا هەتان بووە چونکە ئەو زیاتر بیری لێ ئەکاتەوە تووشی کێشەی دەروونی ئەبێ بەڵام تۆ لەبەرئەوەی بەسەرتا ڕۆ ئاساییە تووشی کێشەی دەروونی نابی بۆیە بۆ ئەو زۆر زۆر قورسترە ئەسڵەن کۆمەڵێک لە نەخۆشیەکان بۆ نمونە بە تایبەت خەمۆکی ئەو کەسی تووشی خەمۆکیە بێ لە کۆمەڵگا دابڕێ ئەو شتانەی کە کردوێتی پێشتر چێژی لێ وەرگرتووە لەمە دوا چێژیان لێ وەرناگرێ ئەو شتانەی خۆش بوون ئیتر خۆش نابێ بۆی وردە وردە وەکو بازنەیەک کە زیاتر گەشە ئەکا تاوەکو زیاتر گەشە بکا زیاتر لە کۆمەڵگا دایئەبڕێنێ بۆیە یەکەم حەل کە ئێمە بۆیانەکەین پێ وترێ behavioral activation behavioral activation واتە هێنانە ناوەوەی ئەو شتە خۆش و باشانەی پێشتر کردوێتی تۆ ئێستا خۆت دێی ئەو شتە خۆش و باشانەی لێ ئەسەنیتەوە زیاتر ئەییتە دەست خەمۆکیەکە ئەسڵەن ئەو کەسەی کە خەمۆکی هەیە بێت تۆ زیاتر هەوڵ بەی چالاکی بکەیتەوە چونکە چالاکی جەستە و چالاکی ڕۆژانە واکا ئێمە هۆڕمۆنی دڵخۆشی بڕێژین ئەو چالاکیە بچوکانەی ڕۆژانە ئەیکەین لابردنیان لە مەجلیسەکان و لابردنیان لە چالاکیەکانە زیاتر یان ئەیاندەینە دەست خەمۆکیەکانیان. باشە ئەو مامەڵە نادروستانە چیە کە لەگەڵ ئەو نەخۆشانەیا دەکرێت بەتایبەتی بۆ نمونە نەخۆشێک یانی لە ماڵێکدایە ماڵەکە هەم خۆی یانی ئەندامانی خێزانەکە هەمیان تەداخولەکەن کەسانی کۆمەڵگا هەریەکەوەڵە بیبە بۆ شوێنێک یان ئەڵێ ئەم کێشەی نیە بۆ شێتیەکەن بۆچی نایبەن بۆ نمونە بۆ لای دکتۆرێکی جەستەیی یانی ئەمانە لەناو خێزانەکاندا ڕوودەدەن بەتایبەتی ئەگەر نەخۆشێکی وا هەبێ. ئەگەر حاڵەتەکە زیاتر بەرەو قورستر بوون بڕوا ئەو کاتە وەک تۆ وتو هەموو شتانە هەیە هەموو کۆمەڵگا چاوێکی لەسەریانە دەستێکی پێیانەوەیە ئەیان بەنە لای کۆمەڵێک کەسی ناشارەزا بەداخەوە. وەکو لە سەرەتاشا باسمان کرد هەچ کەسێ دێتە لای ئێمە چووەتە لای شێخ لای مەلا لای فاڵچی لێی دراوە لە بنی پێی دراوە هیچیشی چارەسەری نەکردوێتەوە چونکە دەکرێت نیشانەی جەستەیشی هەبوو بێت چووبێتە لای دکتۆرێکی جەستەیی بەڵام بەڵێ بەس کۆمەڵێک لە نەخۆشیە دەروونیەکان بەڵێ حاڵەتی جەستەییان هەیە یاخود دەبرێنە لای کۆمەڵێک کەس کە لە ئێستایا بەداخەوە خۆیان کردووە بە دەمڕاستی دەروونناسی پێیان ئەوترێ بە ئینگلیزی پێیان ئەوترێ motivational speaker ەکان لێرە پێیان ئەوترێ ئەوانەی کە خەریکی گەشەپێیانی مرۆیین عادەتەن لە هەر شوێنێکی دنیایە خەڵک بە دوای زانستەوە نەبوو شتێکی تر پەیا بێ پێوترێ زڕزانست گەشە پێیانی مرۆیش یەکێکە لەو زڕزانستانەی کە هیچ یارمەتیەکی دەروونی ئینسان نایە کۆمەڵێک شتی سەتحیە وەکو مەحویە فەرمێ ئەڵێ ئەگەر خاکی خاکی دامەن بە ئەگەر نە تۆزی بەربادی ئەگەر ئاوی ئاوی گەوهەر بە ئەگەر نە بڵقی سەر ئاوی ئەم زانستە شتێکە بڵقێکی سەر ئاوە ئەمەی ئەم زڕ زانستە عەفوم کە ئەم گەشە پێیانی مرۆیە هیچ یارمەتیەکی هیچ یەکێک لە نەخۆشە دەروونیەکانمان نایە کۆمەڵێک قسەی خۆشە کۆمەڵێک شتی ئاسانە کە هیچی قوڵ نەبۆتەوە بە ناو دەروونی مرۆڤەکان. ناتوانێت ببێتە چارەسەر لە کۆتایی ئێمە ناتوانێت ببێتە چارەسەر بەڵێ بزەبت و پارەشی پێ پەیا کرێ بە خەڵکیشە فرۆشرێتەوە یەک دنیا شتی تریشی پێ کرێ ئەمە یەکێکی ترە لەو غەڵەتانەی کە ئەکرێ یەکێکی تر لەوانە ئەوەیە کە تۆ باست کرد ئەبرێ بۆ لای دکتۆرێکی بابەتێکی تر ئەڵێن بەشکم ئەمە دەروونی نەبێ بەشکم جەستە بێ بەشکم شتێکی تر بێ بەشکم ئاساییە هەموو فەحسەکانی بۆ بکە بەڵام کە لە هیچ فەحسێکیانا دەرنەچوو دەروونی بوو دیسانەوە ئاساییە کە بیبەیتە لای دکتۆرێکی دەروونی یەکێکی تر لەو شتانی زۆر زۆر باوە لێرە ئەوەیە کە ئەڵێ دەرمانە دەروونیەکان مدمین مەکەن لە ڕاستیا بۆ کۆمەڵک حاڵەت تۆ پێویستە بە دەرمان نییە ئەکرێ بە جەلسەی دەروونی چاک بیتەوە بەڵام بەو مەرجەی چارەسەرکارەکەت چارەسەرکار بێ چوویتە لای هەچ کەسێک قسەی کرد پێشەوەی گوێو لێ بگرێ ئامۆژگاری کردی تەکنیکی بەکار نەیەنا بزانە مە چارەسەرکار نی یەکسەر ئەبێ ئەو کەسەی چارەسەرکار یەکەم جار لە حاڵەتەکەو تێبگا دووەم جار ئەو شتانەی ئەیکا تەکنیک بێ ڕێگەی زانستی بێ و تەریقە زانستیەکەو پێ بناسێنێ ئەنجا ئەمە چارەسەریە. وە ئەشکرێ لە هەنێ حاڵەتا هەردووکی بەیەکەوە بێ هەم چارەسەری دەروونیەکە هەم باشترین دەرمانەکەش. باشترین تەریقەی چارەسەری بۆ کۆمەڵێک حاڵەت کە قورسن ئەوەیە کە دەرمانیش وەربگیرێ و چارەسەریش بکرێ. بێگومان لەوانەیە وەکو پەڕجوویەک وابێ کاتێک کە کەسێک دێتە لای ئێمە ئەڵێ من دوو مانگە گریم چەند ساڵە نەخۆشم سەیرەکەی حەب وەرەگرێ دوایی چارەسەری وەرەگرێ لای چارەسەرکارەکە و چاکەبێتەوە. ڕاست کاک بڕوا هەستەکەین مانی لە بەرنامەکان ڕووی دەما زیاتر لە گەورەکانە بۆ نەخۆشی دەروونی بۆ مناڵان چی تا چەند گرنگە زیاتر و باشتر گرنگی بدرێت بە منداڵێک گەر نەخۆشی دەروونی هەبوو یان بە جۆر لە جۆرەکان نەخۆشیەکەی هەستی پێکرا. بەڵێ بەپێی ئەزموونی خۆم من پێشتر ئیشم لەگەڵ مناڵا کردووە مناڵ زۆر باشتر و زۆر ئاسانتر ئیشی لەگەڵ ئاکرێ و عایلەکانیش زۆر باشتر و ئاسانتر ئەیبن بە چارەسەری چونکە ئەڵێ عیب نییە مناڵە ئەمە مناڵەکەمە چزانم ئۆتیزمی هەیە ADHD هەیە هەر یەکێ لەوانە بێ ئاساییە بەلایەنەوە بەڵام ستیگما و کێشەکە لە زیاتر لە گەورەکانایە. بۆ مناڵەکانیش بێگومان کۆمەڵێک شتی زۆرمان هەیە. یەکێک لەوانە ئەوەیە کە ئێمە ئێستا بووین بە دووسێ بەرەوە. بەرەیەکمان زۆر زۆر زیاد لە حەد نازایە بە مناڵەکانی کەمەواکە مناڵەکان زیاد لە پێویست چاوەڕوانیان بۆ ژیان هەبێ، ئەو کاتەی ئەم نازەی دایک و باوکیان لە بچووکترین شوێنا لێیان بسەنرێتەوە، تووشی گەورەترین خەم ئەبن، تووشی گەورەترین کێشە ئەبن. یەکێکی تر لەو بەرانەمان ئەوەیە کە وازی لە مناڵەکە هێناوە مۆبایلێکی یاوەتێ تا ئێوارە، ئەم مۆبایلە بە هەموو جۆرێک هەموو neurotransmitter و دەمارە ڕاگەیاندنەکانی ئەم مناڵە ئەگۆڕێ، ئیتر ئەو چێژ لە واقع وەرناگرێ. کاتێ دێتە ناو واقعەوە، کاتێ دێتە ناو خەڵکەوە، بۆی هەمان چێژ وەربگرێ ئەبێ بە دیوارا هەڵگەڕێ چونکە ئەو چێژەی لە ناو مۆبایلەکەیا وەری گرتووە و لە ئایپادەکە وەری گرتووە چێژێکی زۆر زۆرە لە پێنج دەقە لە شەش دەقەیا لەوانەیە سەد جورعە چێژی وەرگرتبێ بەڵام لەوانەیە بە دە ڕۆژ لە دەرەوە ئەمە وەرگرێ بۆیە مناڵەکە کە مۆبایلەکەی لێ وەرەگریتەوە هەڵەزنێ بە دارا بە دیوارا بە هەزارەها شتی ترا. باشە. ئەو. ئەو چارەسەرانەی کە هەن بە تایبەتی جیاوازی هەیە لە نێوان ئافرەت و پیاودا زۆر جار کاتێک نەخۆشیەکی دەروونی قورس ڕوو لە ئافرەتان دەکرا زیاتر لە ماڵەکانیانە سجنەکرێن بەڵام ئەگەر بۆ پیاو بە ڕەنگە خۆیانی لێ بەری بەری بکەن و یانی لە کۆڵانەکانا بەڕاستی پشتگوێ بخەن و ئیتر لێی نەپرسنەوە ئەم حاڵەتانە جیاوازی چیە لە نێوان خانمان و یان پیاواندا و چۆن ئەتوانرێ کۆمەڵگا و هەم خێزان زیاتر مامەڵەی لەگەڵ بکات؟ بەپێی توێژینەوە دەروونییەکان لە زۆرێک لە نەخۆشیە دەروونیەکانە ژنان زیاتر ئەو کەسانن کە داوای یارمەتی ئەکەن بۆ گرفتە دەروونیەکانیان پیاوان کەمتر ئەیکەن چونکە پیاو وەکو ئەوەی کە باوە لە کۆمەڵگای ئەڵێن لەوانەیە کەمتر حەزی لە دەربڕینی هەستەکانی بێ ژن زیاتر حەزی لێی بێ پرۆسەی چارەسەریش پرۆسەیەکە کە تایە تۆ دانیشی گوێگری قساکەی کۆمەڵێک تەکنیک پێکەوە باسەکەی کۆمەڵێک چیرۆکی ژیانی و کەسە پێکەوە باسەکەی لەوانەیە ژن زیاتر حەزی لەمە بێ بەڵام بۆ دیوی دەرمان و نەخۆشیە قورسەکان بزەبت وەکو تۆ ئەڵێی ئێمە پیاوەکان ئەوانەی کە نەخۆشی دەروونی ئەگرن یا ئەوانەی کە نێرینەن و کوڕن و نەخۆشی دەروونی ئەگرن سەرگەردانی دەرەوەیان ئەکەین بەهۆی تێنەگەشتنمان بەهۆی نەبوونی شوێنێکی باش خەسخانەیەکی باش هەرچەنە سنتەرە دەروونیەکەمان هەیە زۆر یارمەتی دەرن بۆ و دانیشمان هەیە لەو لایکانی باوە نازانم بزەبت ئێستا ناوەکەم بیر چۆ بەڵێ لەوێش یارمەتیان زۆر ئەدرێ بەڵام لەگەڵ ئەوەشا هێشتا کەمە هێشتا تۆ لە بازاڕ خەڵکە بینی کە سەرگەردان بووە بەداخەوە بەهۆی نەخۆشی دەروونیەوە خەڵکە بینی لە ماڵەکانە بەسراوەتەوە بە زنجیر خەڵکە بینیت کە لێ درێ ڕۆژانە دارکێشن بە قاچیا هەزار یەک عەزێت درێ بەداخەوە. ڕاستە کاک بڕوا مومکینە وەلانانی یان گرنگی نەدان ئیهمالکردنی خێزان وا لەم نەخۆشی دەروونیە بکات کە بکەوێتە سەر شەقامەکان و بەو شێوازەی کە زۆر جار ئەیانبینین لە شەقامەکاندا. هەست دەکەم مودەتێکی زۆرە ڕووی لە زیادبوونیش کردووە ئەمە. وەلانانی خێزان و کۆمەڵگا و حکومەتیش بە جارێک. چونکە لەوانەیە هەنێکیان هەبێ تەواو ئیتر لە دەسەڵاتی خێزانەکەیان نەبێ مەعامەلەی لەگەڵا بکەن. من ئەمە ئەبەستمەوە بە پرسیارەکەی پێشووترەوە کە باسی مناڵیشمان کرد. بەڵێ بێگومان خێزان هەرچەنێک پردی کەمتر بێ زیاتر دیوار هەبێ لە نێوانیانا، لە نێوان خۆی و تاکانی خێزانیا، واکان نەخۆشیە دەروونیەکان گەورەتر بن. ڕاهێنەرێکمان هەبوو ئەیوت هەر جارێک پڕۆفیسۆرێک بوو ئەیوت هەر جارێک مناڵێک هاتە کلینیکەکەتانەوە سەیری خێزانەکەی بکەن ئەگەر خێزانەکەی باش بێ ئەوا مناڵە تووشی نەخۆشی نابێ خێزانەکەی باش بکەرەوە ئەو مناڵەکە بەرەو باشی ڕواتەوە هەموو مناڵێک و هەموو تاکێکی خێزانەکە ڕسمێکی کێشراون تابلۆیەکی کێشراون بەدەست خێزانەکەەوە بە حکومی ئەو ئێمە ئەزمونمان زۆرە ئەو خێزانەکە لە هەر نەوعێ بێ مناڵەکەی لەو نەوعە نەخۆشەکەوێ دوو لە خێزانێکی بێئەدەب و ئەوانە دێتە لات سەیرەکەی مناڵەکەی تووشی نەخۆشیەک بۆ نزیکە لەوە خێزانێکی زیاد لە حەد ئەوانەی کە مناڵە گرن و زۆر زۆر ئەیانەوێ مناڵەکەیان لە چوارچێوەیەکا بێت تووشی نەخۆشیەکە بێ نزیکە لەمەوە بۆ بە هۆکاری ئەمەوەیە بۆیە خێزان ئەو شوێنەیە کە ئێمە نەخۆشیە دەروونیەکانی تیا دروستەکەین بە ئەگەرێکی زۆرەوە. باشە ئێمە هەمیشە جەخت دەکەینەوە سەر بابەتی هۆشیاری یانی هۆشیاری تا چەندێک گرنگە هەم بۆ ئەو خێزانی کە نەخۆشێکیان هەیە هەم بۆ هاوڵاتێکی یاسایش کە ڕەنگە نەخۆشێکیشی نەبێت دواجار هەر بەرکەوتمان هەیە لەگەڵ کەسانی ئەو کە نەخۆشی دەروونیان هەیە یان دەتوانین ڕەفتار و مامەڵەمان باشتر بکەین کە بێتە هۆی ئەوەی کە زیاتر باری دەروونی ئەوان باشتر بێت. بێگومان هۆشیاری باشترین شتە لەم حاڵەتەیا ئەگەر کەسێک هەر نەخۆشیەکی هەیە تۆ پێویستە چەنێ ئەو خۆی لەسەرێ خوێنیتەوە تۆش ئەوەنە لەسەری بخوێنیتەوە بۆ نمونە کەسێک OCD هەیە خەمۆکی هەیە anxiety هەیە هەر یەکێک لەم نەخۆشیانە جیاوازێکی زۆریان هەیە تۆ کەسێک لەسەر تەلەڤزیۆن قسە بۆکا باسی نەخۆشی دەرونیەکە بە عام ئەمە ڕێبەرییەک نییە تۆ شەش کەلیمە بێ بیزانی بتانی لەگەڵ هەموو نەخۆشیە دەروونیەکانە معاملە بکەیت ئەسڵەن ئێمە کە لە کلینیک هەر کەسێ دێتە لامان دوای یەکسەر چینە خوێنینەوە کە ئێمە تەخەسوسی خۆمانە و ئیشەکەین لەو بوارە یەکسەر دوای ئەو ئەخوێنینەوە چونکە ئەم وەکو ئەو نەخۆش ناکەوێت ئەم وەکو ئەم کێشەی دەروونی توش نابێت تووشی حاڵەتی دەروونی نابێت بۆیە ئێمە خۆمان پێویستە بخوێنینەوە هۆشیاری زیاترمان هەبێ چ جای بگا بە خێزانەکان پێویستە ئەگەر کەمیش بێ ئەگەر زمانیش باش نەزانن لانی کەم لەو حاڵەتە تێبگەن. کە تاکەکەی خێزانەکە یا تاکەی کۆمەڵگاکەیان هەیانە و لەوانەوە نزیکە. زۆر باشە زۆر سپاس دەکەین بەڕێز کاک بڕوا فەتاح چارەسەرکاری دەروونی سپاس من بۆ زیاتر خۆشحاڵم ڕێنماییەکانت. کاک دانیال سپاس. ڕێزتان هەیە بە ساخ و دەستەکانت بژی. خۆش بێ. خۆشحاڵم.